كونفرانسي أمنيتي مونيخ يان كونفرانسي نا أمن كردني جيهان نزيك بچل كس لسروكاني دولة صد وزيري درو ودفاع صدان كس لبشاربواني دس روشتوي بواري آبوري وسياسي ونظامي برو براني كومبانيا كاني برهم هناني چكو هروها جماريك لنويناراني ريخراوا غير دولتيا كان لپنجاو ششمين دانشنكاني كونفرانسي مونيخ لروجاكاني هيني وشما واتا چواردو پازده منگی فبریا برابر لگل 26 و 27 منگی ری بندان بشتاریان کرد. تنیا بچاو خشانی که کرد بسلیستی بشاروان درده کوی که چه ناوی که به ناورو کو به ربط لسر او کنفرانس دان روا. اوانه خویان اکترانی وردو درشتی نا امن کردنی جیهانن. هیچ شوینک نیل جیهان داک لعاکامی سیاست و استراتیجی اوانه و نکوت بیتا هر جو مرجونا امنی و. کاتیک با اشکرا شاری داگیر کارانه حال داگیر سینن، کاتیک شاری نیابتی ریک دخن، کاتیک سچاو سروشیکانی ولاتانی دورو بریان تالاندکن، کاتیک کمپانی و شرکتکانی جرچن گیان و ملیارد ها مروویان ننزمی که نامروانه دا گریفتار کردوا، کاتیک چک درم مرووکان با سر تاسری جیهان دنیرن، او کاتیک چوار چوی جیانی خصوصی انسانکان تیک دشکه نو، لورترین زانیاری کسی کانیان سر دردینن اشکرای که با وصفه و تنیا امنیتی که اوان دتوانن بی خلقینن امنیتی دزو چطو رقیبه کانیانا جیهان با 56مین جار شایدی کنفرانسی که به شرمانه ناوی کنفرانسی امنیتی لسر خویدانوا ولو نوشت واتا لدلی فریوی کی گشتی بلنگو کانی بوجوازی دا گوید دبه بیرو رای گشتیش بسلمینه که او خلقی نرانی حلو مرجونا عرامینین که جیهان بلو حل دیر دبن بلکو او کسانه و دجبشارو داگیر کاریو دجبل ناوچونی جینگ در جین سر شقامکانو نارضایتی در دبرن اوانن که امنیتی جیهان دشوینن لروجانی رابردو و بدل و تکانی ریکخرانی او کنفرانسو بجگل کشکانی استال لیبیو افغانستان و ایراقو برجام کل چندانشنیک دا باسی لکرا توری کی سرکی و حملائنه هاتو تا آراوا او توری او جوری که جوری فکری کنفرانسی مونیخ باسی لیدکا توری روژاوا سری نوو لاوازبونی پیگی روژاوایا بوته اوان هستی بیگان بون لگل ارزش بناو روژاوایا کان جوری کلبی ریگا چارا ایو پرسنی نا امنی چوارچه و گشتی کانی توری جایتی لگل روژاوا پیگ دینن جوری فکری مونیخ رای گیاندوه که استراتیجی ولامی که هاو بش بو که برکیو کشیک کلی نیوان زل هیزکانی دورو بری پیمانی اتلانتیک هاتو تا آراو بونی نیا. اگر باوردی بروانین او تانه دبینین که هجمونی امریکا و هاو پیمانانی بوشایی نیوان امریکا و اروپا سرحالدانی زل هیز امپریالی سیکانی روس و چینو هروها که برکی بودا بشکرنی جیهان توری سرکی کنفرانسی مونیخ بوا لگل کتای شاری سرد پرسی نزمی نوی که دبوای للین امریکا و اروپای و رکرابا با سالانی که دورو دریج توری سرکی کنفرانسی مونیخ بو بلام او نزمه که دبوای لرگی جیهانی کردنوی سرمایه و انجام درابا با دست پیک قیرانی جیهانی سرمایه لسال 2008 زربی هی با توجمی لیدرا لو قیرانه داو لدلی که برکی کند او رو جوابو که دبوای پاشک شکرد بایا. لراستی دا سرحالدانی ترامپو سیاستکانی او لبردنجیر پرسیاری پیونده چند لینکانو پتو کرنی پیگه امریکا لبرانبر رقیب سرکیکانی و تا چینو تناند ها پیمانانی پیشوی اروپایی لزمری او تورانن که همو جاری زیاد لجارکانی پیشو دبنه توری سرکی باسکانی کنفرانسی مونیخ. اشینگر دیپلوماتی که بنابنگو کنکاری المانی و برپرسی چندین ساله کنفرانسی مونیخ لو توی جکتا لگل ناوندی سیاست و کمالگای جیهانی رای گیند که او پرسیارانا گرینگترین توری کنفرانسا کانی دهاتو دبه یکم او یکا آیا جیهان لروشاوا دور کوتو اتوا؟ دو هم او یکا اگر باو گیشون که دیمانی که پر لحر جو مرج خلقاوا کوابو پرسیار او یکا اروپا لونی و دا چر راولی کی هیا. ناوندی کی سقامگیر یان برابرا براولی کلوشان دروا. و دوین پرسیاروی که دورو نخشی آلمان چیو چر چاروانی کی لیدکره.
هەڵبەت ئەو بۆ خۆی چەند وڵامێکی بۆ پرسیارانە داوە. ئەوتی ئوروپا پێویستە لە سەردەمی دەوڵەتە چکولەکان تێپەڕ بێت. پێویستە ئەڵمان لە بوار سیاسەتی دەرەوە و لە بوار نیزامیەوە محافظە کاریەکانی وەلانێ. ئیشینگر لە هەمان کاتدا ناڕازیش بوو لەوەی کە ئەوروپا بە لەبەرچاوگرتنی وەزنەی ئابووری و پۆتانسیێلی هاوبەش لە ڕووداوەکانی جیهان وە دوا کەوتووە و سەرنجام لە پێشنیارەکەی ماکرۆن کە باس لە ئەوروپایەکی یەکگرتووی ئەتۆمی دەکا پشتیوانی کرد. ئەگەرچی ئەو بە ئاشکرا نایدرکێنێ کە ئیمپریالیزمی ئەڵمان پێویستە ڕەولی ڕێبەریکردنی ئوروپای پێبسپێردرێ، بەڵام ئاماژەی ئەو بەوەی کە ئەڵمان دەبێت لە سیاسەتی محافظەکارانە لە بوار ئەمنێت و دیفاع و پاراستنی سنوورەکان دوورکەوێتەوە دەربڕینی هەر ئەو وتەیە، بەڵام بە زمانێکی دیپلۆماتیک. ئەو لە هەمان کاتاوی ڕای ئاماژە بە هاتنە سەرکاری وەزیری دیفاعی پێشووی ئەڵمان وەک سەرۆکی کۆمیسیۆنی ئوروپا و بە لەبەرچاوگرتنی وتەکانی وەزیری دیفاعی ئەڵمان هیوای خواست کە ئەڵمان و ئوروپا ڕەولی خۆیان بە دروستی ببینن. ئەو کۆنفرانسە بەدەر لە دانیشتنی دوولایانە و چەند لایانە لە نێوان هێندێک لە بەشداربووانی وەک زەریف لەگەڵ سەرۆک وەزیرانی کەنەدا و یان وەزیری دەرەوەی ئەڵمان، فرانسا، رووسیا و تورکیا سەبارەت بە سووریا دیسان ڕووبەڕووی ئەو پرسیارانە دەبێتەوە کە ئیشینگەر باسی لێ کردوون. پۆمپیۆ وەزیری دەرەوەی ئەمریکا لە وتەکانی خۆیدا باشکرا لە ستراتیژی ترامپ دیفاعی کرد و چین و رووسیەی بە مەترسی سەرەکی جیهان و ڕۆژاوا پێناسە کرد و هشداری بە هاوپەیمانە ئەوروپاییەکانیدا کە لە بەرامبەر چین و رووسیەدا خۆ ڕاگربن. ئەو لە هەمان کاتدا سەبارەت بە پەیوەندیەکانی ئەوروپا و ئەمریکا وتی ڕۆژاوا خەریکە سەر دەکەوێ و ئێمە هەمومان پێکەوە بە سەرکەوتن دەگەین. پێم خۆشاوەتان پێ بڵێم کە باس لە مەرگی هاوپەیمانیەتی دەوروبەری ئۆقیانوسی ئارام کردن تەنیا گەورەکردنەوەی تەوەرەکانە و هیچی تر. ماکرۆن سەرۆککۆماری فەرانسا کە لە چەندین مانگ لەمەو بەرەوە باسی لە مەرگی ئەو هاوپەیمانیەتیە کردبوو، ئەم جارەشیان دوا بە دوای وتەکانی پۆمپیۆ باسی لە خاڵە لاوازەکانی ئوروپا کرد و خوازیاری ئوروپایەکی یەکگرتوو بەهێز بوو و داوای لە ئوروپاییەکان کرد کە بیر لە هێزێکی دیفاعی ئەتۆمی سەربەخۆ بکەنەوە. لە ڕوانگەی ئەوەوە ئەگەر ئەڵمان لە بوار ئابووریەوە قسەی ئەوەڵ دەکا، فرانسەش بە لەبەرچاوگرتنی هێز ئەتۆمیەکەی بەتایبەت پاش ڕۆشنە دەرەوەی بریتانیا دەتوانێت ڕێبەری سیاسەتەکانی دیفاعی و نیزامی ئوروپا بگرێتە ئیختیار. وەزیری دەرەوەی چین وتەکانی پۆمپۆی بە درۆیەکی ئاشکرا ناولێبردو خوازیاری پاراستنی گرێبەستە نێونەتەوەییەکان بوو. سەرۆککۆماری ئەڵمان، ئەمریکا و رووسیە و چینی بەوەی تۆمەتبار کرد کە بە سیاسەتەکانیان جیهان دەکەنە شوێنێکی مەترسیدار و وەزیری دیفاعیش ئامادەبوونی دەوڵەتی ئەڵمانی بۆ دەخاڵەتی نیزامی لە ناوچە قەیرانناویەکانی جیهان و بردنەسەرەوەی بودجەی نیزامی ڕاگەیاند. هەروەها وەزیری دەرەوەی ئەڵمانیش وتی سەردەمی پۆلیسی جیهانی بوونی ئەمریکا کۆتایاتوە. لە ڕاستیدا چه زلهێز ئیمپریالیستیەکانی ڕۆژاوا و چه ئیمپریالیستەکانی رووسیە و چین لە هیچ هەوڵێک بۆ لاوازکردنی ڕقیبەکانیان درێغ ناکەن. ئەگەر ئەو کێبڕکێیانە بوو ئەوان شوێنی ژێر کۆنترۆڵی نوێی بەدیاری دێنێت، تەنیا ئاکامەکەی بۆ خەڵکی جیهان لە ناوچوونی گیان و ماڵیانە. ئاشکرایەکە جیهان لە ژێر سێبەری نزمی تاڵانکەری سەرمایەداریدا ئەمنیەتی نابێت. بێگومان ئەمنیەت بۆ کۆمەڵانی خەڵکی جیهان تەنیا لە ڕێگەی هەڵوەشانەوەی تاروپووی نزم و کۆیلەتی زاڵ دەستەبەر دەبێت.